باشترین کەسایەتی لە بواری جیاوازدا بۆم دەستنیشانکە پرسیار لێ دەکەم باشە باشترین هونەرمەندی پیاو لە 2018 لای تۆ چێ بوو؟ ئەحمەد خەلیلە خۆشەویستی سۆرای مام ئیسماعیلە خۆشەویستی منیشە زۆر زۆر پیاوی هەیە بەڕازە لە لای من ئەی باشترین ئەکتەری پیاو هەر حەمەدەنبڵ هەرو باشترین پێشکەشکاری ئافرە لە 2018 چێ بوو لای تۆ ئەڤیناسۆ ئەڤیناسۆ یەک عەرەبانە سوپاڵ باشترین پێشکەشکاری پیاو لای تۆ چێ بوو هەر خۆتی زۆر قشتی باشترین گۆرانیبێژی پیاو چێ بوو لە 2018 ئۆژین گۆرانی خۆشی بە گۆرانی نوێیەکەی زۆر خۆش بوو لە گۆرانێک مە بەڵی ئۆژین ئەخر من ناتوانم کۆپلێ دعوت دەکەم بەس ناتوانم گۆرانێکی ئۆژین نۆزادیت بۆ بڵێم چەندم دەدەیتێ 5000 دەوێ وعد وعدی دەدەنێ سناب چات پۆست دەکەم لە بەر خۆشەویست دەکەم توی دڵدارە ڕاستەکەم نامە بنێرە نامە بنێرە پێنزار دەمە بەچاوان خۆ 2019 ساڵێکی خۆشە خۆشترین گۆرانی چی بوو؟ ئەو باسی گۆرانی بێژەکەت کرد بەڵام خۆشترین گۆرانی هەر ئی ئەوەی کە گوتم ئەو باش ئۆژی نەوزە باش لەکنە من 2015 ئەوە خۆشترین گۆرانی بوو چکە ڕۆژانە جێری دەگرم باشترین هونەرمەندی کوڕ چێ بوو لە 2018 لای تۆ ئۆژین نەوزە ئەی چێتر هەردی سەلامیش هەردی سەلامی تۆ باشترین زەلامی بەڕێزیەت باشترین هونەرمەندی ئافرەت چێ بوو لای تۆ باشترین هونەرمەندی ئافرەت بەدیعی پلکم نا ئەوڵە بەدیعی پلکت نەبوو باشترین پێشکەشکاری ئافرەت چێ بوو لە 2018 پێشکەشکار هەر ئەڤیناسۆ هەدە بێو هابدی بۆ ئێوەڵە هەر ئەوەی چ بکەین سەرچاو جیان باشترین هونەرمەندی پیاو لای تۆ چێ بوو لە 2018 مامۆستا خدر بێگەڵاسی سڵاو لە مامۆستا خدر بێگەڵاسی عەیبە من ناناسی دەتناسی چاومانە عەزیز وەیسی ئەی باشترین ئەکتەری 2018 چێ بوو ئەحمەد ڕەوفەیە بەڵێ باشترین پێشکەشکاری ئافرەت لای تۆ چێ بوو لە 2018 لە 2000 شارای ئەمارتی شارای ئیبراهیم بەڵێ خۆشترین گۆرانی لە 2018 چی بوو لای تۆ سامان عومەرم زۆر جێ لێرادرم وەڵاهی ناتوانم نا ئەوە ناتوانم چی دەتوانم ئەیارە گەر عاشقی باشترین هونەرمەندی 2018 پیاو لای تۆ چیە؟ ئارەم شەیدا دەلی لیوێکمە بۆ بڵێ یارەم شەیدا بەخوای دەنگم خۆش نییە هەیە کودوان و سیان و چال ڕادیان و زەرد و نەوار لیو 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 خردەکان کودوان و سیان و چار ڕادیان و زەرد و نەوار باشترین هونەرمەندی ئافرەت لای تۆ چیە لە 2018 خۆنیا خان خۆنیا بەڵێ لای کۆپلێ گۆرانەکەمە بۆ بڵێ ئەم ڕۆژانە هاوارەکەم هەر تۆ مەوێ ئەی باشترین پێشکەشکاری ئافرەت لای تۆ چێ بوو؟ ئەڤین خان دادە ئەڤین ئافیناسۆ ئەیچی دادە ئەڤین ئافیناسۆ ئەڤین خان خوشکە ئەڤین ئەی باشترین پێشکەشکاری پیاو چێ بوو لای تۆ؟ مامۆستا شاهۆ ئەمین باو لە مامۆستا شاهۆ ئەمین باشترین هونەرمەندی پیاو لە 2018 لای تۆ چێ بوو؟ حەمە زیرەک ئەم خۆشە حەمە زیرەک بڵێ حەمە زیرەک ئەی خۆشترین گۆرانی چی بوو لە 2018 لای تۆ میران عەلی جانێوارە دیلانێ جانێوارە دیلانێ سابرامن گەلەشتەتێ ئەو سمێڵە جوانە باوەڕ بکە گەلەشتەتێ باشترین پێشکەشکاری ئافرەت لای تۆ چییە حتمایە ڤیناسۆیە لێرەوە ڕێز و خۆشەویستمانێ بۆ هاوپیشەی زۆر خۆشەویستمان خاتوو ئەڤیناسۆ لە کەناڵی نێت تی ڤی بەڕێزم باشترین پێشکەشکاری پیاو لای تۆ چییە هەر سۆهرانی مام ئیسماعیلە سۆهرانی مام ئیسماعیلی لە دەور و گەڕێ ئەی چۆن باشترین پێشکەشکاری ئافرەت چییە بۆ لای تۆ لە 2018 شەهیان لە ڕوودا باش ئەی باشترین پێشکەشکاری پیاو لای تۆ چییە بوو لە 2018 شاهۆ ئەمین شاهۆ بەری ئەی سڵاو لە شاهۆ ئەمین باشترین هونەرمەندی پیاو لە 2018 چییە بوو باشترین ئارام شەیدایە خۆشترین گۆرانی چی بۆ لای تۆ خۆشترین گۆرانی خۆشترین گۆرانی ناسر ڕزازی کام گۆرانی منیشەی بولبولی شێدان وەکوتۆ بتوانی کۆپلێکمان بۆ بڵێ منیشەی بولبولی
لي شيدا بكوتو ليلى من ليلى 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 عصفش دكا باشترين بيشكشكاري افراد ل 2018 لايتو تشيبو ها مجري افيناسو باشترين بيشكشكاري افراد ل 2018 لايتو تشيبو ها افيناسو يا والله في طرز دار افيناسو باشترين بيشكشكاري بيو لايتو تشيبو ل 2018 ما سورانا والله لو بندانا دنيا دوران دونانا بشاري كاي اسماعيل